وەڵاهی خۆم دەکوژم وەڵا. ئێ میدە. دەی خۆ بارێ دەی ئەگە غیرەتێ خۆ بارێ دەی خۆ بارێ. وەڵا خۆ فرێ نادەم. کێم نەتی پێیە؟ بەخوای دەمزانی ئەبوو پریتەی. وەرە خوارێ وەرە خوارێ ناوێری. لۆ ئەمن ژیرم شێتم وەڵا خۆ فڕێ نادەم کەس نەتی پێ نییە. دەمزانی غیرەتە نییە وەرە وەرە دەی. کورە لە بڕە پارکە لە بڕە. بڕە بڕە. کوڕم 1000 دینارت دەدەمێ هەڕوو دوو پاکەتی لۆ بابی خۆت بینە ناوەڵایی کوڕم ناتدەمێ دەزانی لۆ؟ دوورێ شەوێ لە یەخباری دیتم کوڕەک و بابەک بوون 1000 دیناری دا کوڕەکە چوو دوو پاکەتی لۆ بینی کوڕەکە پاکەتە چی لۆ خۆی برد پاکەتە چی دا بابەکەی جێت لێیە کوڕم ناوەڵا با تووشی خراپە نەبی کوڕم ناتدەمێ. وەڵاهی بابە قسەکەت ڕاستە. ها کێوە دەبەی؟ یا اللە. ئەوە لۆ هیلاکی بابە. کوڕم کوو هیلاک نەبم ڕاکە ڕاکی دنیایە و کوڕم بە دووکەتنی پارەیە و چزانم چت پێ برێم کوڕم وەڵاهی بەشەر لە حالی خۆی بێزار دەبی بە دەستە خۆی نیە زروفەکەمان زۆر ناخۆشە ناخۆش. ئەوجە بابە ئەو ژیانە ئەو ڕاکە ڕاکەی دەوێ؟ کورە ناوەڵا کوڕم ژیان ئەو ڕاکە ڕاکەی ناوێ بەس چ بکەین دەبی خۆمان لەگە ژیانەکەش ڕابینین بەس کوڕم پێم برێ ئەتوو لەگە دەرسەکانت کوی؟ وەڵا بابە من گەلێ باشم ناجع بووم دەرەجەکی باشم هینا. وەڵا کوڕم باشە نەک وەکی ماموسی کۆڵەوار بی سێ پیتە نازانم بنوسم کوڕی من لۆ خۆت بە دوو ژیانت کەوە بەچی شاڵە دەبیە چتەک چتەک. بابە دەبمە چ؟ کوڕم ئەگەر لۆ خۆت بخینی دەبیە مامۆستا دەبیە دختۆر دەبیە موهەندیس کوڕم نەک بۆچی هەندەکان کە لەگەڵ ڕێزم کۆمەڵگەیان ناشرین کردیە یەعنی بەڕاستی تێیاندا نیە یەعنی لەگەڵ ڕێزم یەعنی هەیە نازانم برێم یەعنی برێم کووە یەعنی نازانم یەعنی بەڕاستی یەعنی نازانم کووە سەکەشت لۆ بکەم. تەواو بابە لە ئامانجەکەت گەیشت. تەواو کوڕم هەستە بڕۆ بخینە. باشە بابە گیان. بەخێر هاتی مام ئیبراهیم ئەحواڵت زۆر بەخێرێ سەرچاوم فەرموو دانیشە. هۆکو بۆ ڕێت غەڵەت کرد بەخێرێ سەرچاوم. وەڵا هەر بێ داهاتم گوتم با سەرش لێدەم لە مێژم نەچوومە کنی. عێدز دیاری عێدز. وەڵایی کاک مەسعود چ پێ برێم عێدزیم لەبەر جیرانەکمانە کاکە دوو منداری شێتم ماوە کە بابی عەمرێ خۆیان کردی وەڵاهی ڕەزالەتم لە دەستیان ڕەزال مردم لە دەستیان وەرە و بڕۆ وەرە و بڕۆ وەرە و بڕۆ وەرە و بڕۆ نازانم چ بکەم. یاڕەبی خوا دەوامت داتن وەڵاهی ناخۆشە ها بەس ئەوە کێنە ئەوانە نایان ناسم مامی برایم. کەس هەیە ئەوان نەناسی؟ کوڕی عەمەدەمین ڕەعمەتی. ئەو حەمەدەمینە ئەوها پیاوی باش یەعنی دوو شێتی هەیە؟ کورە چ دوو شێت کورە ئەمنیشیان شێت کردیە ئەوە بوونە سێ شێت بڵێم چ نازانم وەڵاهی لە ژیانی خۆم بێزارم کاک مسعود. وەڵاهی خوا دەوامت دا برام ئێ باشە وە کو دەبی وەڵا جیران خەراپ بی و مارت لە تەنیشتی بی و وەڵاهی برا زەحمەتە. وەڵاهی بڵێم چ. چونکە جیران برایە جیران بابە جیران ئەجری لەسەر جیرانیە نابی جیران جیرانی ئەزیەت دا. وەڵاهی برام ئەوانە ئەوەیان لە کن نیە بەس تۆ لێوانە گەڕێ هەر چا دەبن. مشکلی خۆی تیا ئەتو وەزعت خوە؟ وەڵاهی الحمدللە وەڵا دەبی برێ باشم لە خوا ترسی ئەبی ما چ بکەین ئەوڕۆ هە دانیشتنەکەیە. ئەدی مندارەکان لەگە مەکتەبێ کونە؟ وەڵاهی باشن باشن الحمدللە. لە خوای بەزیاد لە خوای بەزیاد. نا نا لە خوای بەزیاد بی زۆر باشن. بەخودا کاک وسو لە بۆ شاردن درم هەن توند بوو هەن توند بوو گۆتم با گەر بچمە کنەوی یەعنی مەجبورین هەر وەڕس بوومە بەس ئەوی ڕاستی بی قسەی ڕاستی ئەگە ئەوانە ئەوها بچنە سەری ئەمن دەڕۆم لێرە. وەڵایی پێم ناخۆشە مام ئیبراهیم ئەوی ڕاستی بی ئێرە بە تو خۆشە پاشا تو بڕۆی سبەینێ من نازانی کێ دێتە وێندەرێ. وەڵاهی برام چێ بێ دەبێ چی چی لێ بکەم نازانم. وەڵاهی مام برایم ئەمن لەگەوەی دا نیمە تو بڕۆی. بەخێری مام ئیبراهیم. ئەی عەمر درێژ بی یاخوا. ئێ وەڵا کوڕم ڕوو سپی بی. ئەوە نازع بوو کاک وسو لە مەکتەبێ؟ بەرێ ئەوە کوڕەکەمە الحمدللە. عەمر درێژ بی یاخوا. لە خوای بە زیاد زیرەکە الحمدللە. لە خوای بە زیاد لە خوای بە زیاد. سەلامەت بی لەگە هیچ. بە خودای هەر خیمنەکە باشە. کورە ئەرێ وەڵا هەر ئەویان بە کەلک دێ ئەوە تەمە کۆڵەواری. ئەوزا بەو مندارانە وابی ئەوانە لە بۆ مە دەخینن. نازانن لە بۆ خۆیان دەخن لۆ پاشە ڕۆژی خۆیان. وەڵا مام ئیبراهیم لۆ چاوساغی خۆتیان. ئارێ وەڵای. سبەینێ سەفەرەکی دەکەن بۆ نمونە ئەو قاتیحە و ماتیحەی سەرزادەی هەیە نوسرایە دهۆک سولەیمانی لۆ خۆیان دەخیننەوە بەس ئەمە بەرا شکری نارێم هەندە کۆلەوارین هەندە کۆلەوارین نازانین بشخینینەوە. وەڵا ئەوان دەزانن. دی. ئارێ وەڵای. هەنە بێ کورە هەر بچێ هەر زێشی مەعتەر نابی. کوڕم دە بڕۆ ئەو دی بڕۆ ئەو دی بابی بابم. عەمر درێژ بی. سەلامەت بی مامی برایم. چاوەکەمی کاکە وسو گیان ڕۆکەمی. بەخێرێ سەرچاوم مامی برایم یاخوا بەخێرێ وەڵاهی دڵخۆشت کردم بە هاتنت. وەڵاهی ئەوی ڕاستی بی درم هەنتم بوو هات بەکرە زوو هەندەک درم خۆش بی چونکە ئەو ئینسانەش تێگەیشتوو کابرایش نورانی یەعنی قسە ڕاستی کە هاتمە کنە تو وەچی برێن دریشم بۆ و زۆریش پێ خۆشعالم و چاوم پێ کرد بەس کاک وسو چاوت ماچ کە ئەمن دەڕۆم. مام ئیبراهیم چێ بۆ دەچی؟ ئەوشۆ میوانی برای خۆت بە ئێرە پێکەوە پار دەدەینەوە ماشەڵا جێوڕێیەکی خوشمان هەیە برای بەڕێزم لۆ وا بە پەلەیە توو. کاک وسو دەست چاوت خۆش بی وەڵاهی ئەوەش ماری خۆمە. پرسم بە منداران نەکردێ نەکە وەڵا شەوەکە لە کن دەمامەوە بەس باشە بچ وە باشە بچمەوە لەبەر وێ بۆ خوا لەبە منداران لەبە جیرانەکانە ئەلعان نەچمە ئەتمالە هەر بکەونە ناو یەکدری لەبە ئەو شێت و شوارانە ئەمن چاوت ماچ دەکەم. کاکە گازاندەت لێ ناکەم زۆر بەخێرتی سەرچاوم مامی برایم سەرچاوەکانم سەرچاوم. دەکەی کاکە؟ ئەها ئەو بۆ فیکرەی کەوە. ئەوە چ دەکەی کاکە؟ لۆ خۆمە. کورە بەخوای ئەو دۆشەکە لۆ منە. کورە بەخوای لە تودای نیە لۆ من دەبی. بەخوای لۆ منە. ئەمن نادیتمە دوو ئەوەی سورەی. ئێ سورە چمان لۆ دەکا؟ مشکلەکە لۆ لەحەکە. کورە شتی وا نیە بەخوای لۆ منە ئەو دۆشەکە. هەستە ها. دەنا نەی مەک دوو برایەکەم با بێتن مشکلەکە لۆ لەحەکە. بەخوای لۆ منە. کورە نا وەڵا لە لۆ منە. بەخوای لۆ منە تەواو. کورە چەندەها دۆ کشێتێک فرۆشت بە قومارت دا. سلام علیک. علیکم سلام و رحمە الله وبرکاته بەخێر بێ. دە باشە برایەکەم ئەنگۆ لۆ گاسم تا کردیە. وەڵای دەمانێ لۆمان حەکێ دەرێ لۆم نەدەی لۆم نە. دە باشە ئەو دۆشەکە چی تێدایە لە بۆ تو بێ بیان لە بۆی بی. ئەوەی میراتی بابمە لۆم بەجێ مایە. خوری تێدایە خوری. نا لۆکەی تێدایە. خوری تێدایە. کورە برایەکەم بەسە کورە ئەنگۆ جیرانشا ئیسعاج کردە برایەکەم ئەو کەژی ئەو دۆشەکەی وەی دێ ئەنگۆ هاکرد ڕاوەست پێکتان بینم. ئەرێ وەڵا. لۆ دۆشەکەی نادەنە من. کورە نا وەڵا نادەین. لە دارێ دنیا بەس ئەو دۆشەکە مایتەوە لە کن بابم. بەخوا ئەو دۆشەکە دیار چ شتێدایە ئەگەر لا لۆ ملی ئەو دۆشەکەتا گرتیە قەید نیە کاکە بەوەش ڕازیمە لە بۆ تا کەر دەکەم نیوە لە بۆ تو نیوە لە بۆ وی. وەڵا یەکێکی چاکە. تەواوە هەستە کاکە بڕۆ قەسی بینا. دە باشە. بەخودا برام جوانی ئەو مشکلە بینە بەردا. هەموو ڕۆژە وەرەو بڕۆ وەرەو بڕۆ زیران ئیسعاج کردیە کورە وەڵا بەشەر نا ناوێت بێت دەرێ بەلەنگۆ بەسە کاکی من ئەو دۆشەکە چییە ئەلئان لە بۆتان عەل دەکەم. بەخوای مام ئیبراهیم مرد هەردی دۆشەکی مارێ بدزی بداتە کەونەی لە باب بدز تۆ بفرۆشی ئەدی ئەوەی مەوزوع لە بانی نایەلم ئەوەی ببا. ئێ تخوا برام ئەوە مەوزوعە وە ها ئەو دۆشەکە هەندێ دێنی ئەو بێ ئەقل ئەتوو جێ ئەمڕۆ لۆ خۆ دەماغەش پیاکەن دەماغ ئەخ ئەو دۆشەکە چییە ها هەموو ڕۆژی بینە بەردە وەرە بڕۆ وەرە بڕۆ ئەمڕۆ بابشتان بە خۆفەتێ کوشت بابتان. ئەتوو ئەگەر لەو مەوزوعەی نییە ئەگەر دەزانی ئەو دۆشەکە چییە بەس چ بکەم نازانی. لۆ چما مەوزوعی ئەو دۆشەکەی چییە؟ بەخوای پێت برێم عەقڵت سوڕ دەمینێ. زانی چیە؟ بەخوای منیش نازانم. بەو خودایە برام ئەمن کەتمە نەعبێن دوو شێتان ئەوها بسە سەر ئەمن لە گۆگەلە گەلە شێتر دەبم ئەمە قەسەبیە کورە هەردی مستاهل ئەمە قەسەبیە. مامە کودەش نەیم بزانین قیاسە؟ کوڕم قیاسە. وەڵاهی بەو خودا زولە ئەو تشتەی لە کۆر کەمەوە بەو خودایە هەندەش کە لێکوان لەم گۆڕ شێتر دەرس. عەلێ عەلێ بڕۆ. عەلێ عەلێ یەکم هینان. کاکە سەلام لێرە نییە با ئەوی ببە. دووبارە دووبارە میران دووبارە زۆر عەجەلەی. نابێ پەلە پەلە نابێ ئەرێ وەڵا. ئاکشن. ها چۆ دەڵێ؟ ئاکشن. ها چۆ دەڵێ؟ ئاکشن. ها چۆ دەڵێ؟ ها ئاکشن. ئاکشن. دەرێ دەرکەیە؟ ئەو دۆشەکە چییە؟ ئەلئان لە بۆتان عەل دەکەم. مەقەسێ بنە کورە. ئاکشن. هێواش بە هێواشەوە دەکەنم ها. ئەگەر دەیبڕم دەنگت دەبڕم. ڕاوەستە ڕا. ئەقڵ حوارەکە ناگری. هێواش بە کاکە هێواش بە. بەرە. بەرە لێ مەکە. ئەوە دیتمەوە. دووبارە دووبارە ڕاوەستە ئاکشن. دووبارە دووبارە. ڕە ئاکشن بکە. دەی. وەڵا بابە من گەلێ باشم. دەی برێ بابە دەمە چێ دەی مەجرێ کوڕم ئاکشن. وەڵا کوڕم باش. دووبارە مام سوورە. تەواو کوڕی خۆم هەستە بخینە. نا نا. بێدەنگ سەردار ئاکشن. کاک چۆنی؟ بەخێرهاتی. باشی وەزعت ئەحواڵت باشی بەقوربان سەلامەتی. ڕۆعەکەمی خۆش بی. فەرموو دانیشە. چاوەکەمی خۆش بی سەلامەت کو. یاخوا بەخێرێی ئەحواڵت کوە؟ وەڵاهی بەتەمای خوای. کولو عێد زیما فەرهاد. کورە کو عێدز نەبم جیرانەکم هەیە تازە کابرا عەمرێ خۆیا کرد دوو مندالی هەیە شێت و وێت و بە مشکیلە و بینە بر کورە مردم هەندی گاسم کە تشیان لە بۆ عەلکەم ئەوێ ڕۆژێ گاسمیان کرد چی بدەرێن باشە شەڕیان کرد شەڕەکە کاکە لەسەر چییە وە لەسەر ئەو دۆشەکەیە. نا دووبارە مام فەرهاد. بێدەنگ سەردار. بێدەنگ ئاکشن. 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 دەی برام. دەی خۆ باوێ. مام فەرهاد نەی ما. وەرە وەرە دەی. کورە لە بڕە پارکە لە بڕە. بڕە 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 دەی.